السلام عليكم ورحمة الله. فرخوزاني عزيز هات مولاتان لدرجي وانكاني كونزيرواتيف بو ماني باسي دياغنوز اوف دنتال كاريز باشي سيماكين. او اما مانا كباسي فين لا ميثود فور دياغنوز اوف دنتال كاريز تيا راديوغرافيك ميثود لغال الكتريكال كوندكتانس ميجرمنت لغال ليزر. سرت الراديوغرافيك ميثود مان هي بك بيدلين اشعه اشعه بود انا كدا جرين بزين ايا ك كلوربوني هي يانا و شيء ك دجيري تو باي دوينك راديوغراف باي دوينك راديوغراف بهوي تشي او ناويلين را بهوي و ك بارتي ك باي دوينك هي دخلت جر ددان و به نخوشکه دلین که گازی لیه بگرید باشی ویا لخواه روی دانکان جر و رسه روشی دانکان سر و لنوانیان ده او باید بینگه هیو دواتر اشعاکه ده جرید بویا و نوی لین ده مدرن تکنیک چیا؟ مدرن تکنیک لباید بینگ رادیوگراف هولدر مانه هولدر بکار دینین که او باشه هولدر بکار دینین which have eliminated the need for the wing and digital image receptors can be used و اتا بکار هنانی وینگ سنوردار کراوا هر و ها وینکان بایی چی و از رتا بایی دیجتال ایمیج و اتا وینکان دسته سر کمپیوتر. But the terminology and clinical indication have remained the same. بلام ناو نانکا هروها او حالتانی که پیشت بکاریان بینین به همان شوی شواز کونکه. Normal dental tissues seen in the Bayesian radiograph are. واتا اشتانی که دیبینین لسر Bayesian radiograph چیا؟ یا خوتر رادیوگراف یکی تر ناوچه یکی رادیو پاک من با درسته بید او ناوچه هن کسپیه هدو هر رادیو لوسینت معنی او ناوچه هن بشه یکی راج داره کون این ایمال ماست رادیو پاک لهمو ناوچه هنی در سپیتر داره که بید دنتین کمک تحریکتی داره که بید هر وحا پالوب اند کنالس آرسین رادیو لوسینت و حتا بشه یکی راج داره کون کاریز اوف occlusal surface. It was taken in a radiographic detection of caries on different surfaces of teeth. Sarata, caries of occlusal surface man here, occul x-ray care diara, au nau tsei ka caries al rasar radiograf tson derakwe bashewi radiolucent wada bashewi nau tsei ki tarik derakwe. Aga her shewek man hagu lew shewe lasar radiograf awa dental cariesa. Caries of proximal surface. By doing radiograph are preferably utilized to detect interproximal caries. What are the boy by doing interproximal caries the area lemizially and distally. Oku lirane hamana varuha lirash. Lesion conforming to enamel may not be evident radiographically until approximately 30-40% demineralization has occurred. و اتاد دبید لستا سیب و لستا تل شیبونه و روی دبید انزا اتوانی لسر رادیوگراف دیاری بکن. بلام اگر ل ستیجکانی زور سرطایی ابید و در نکید. Caries of buccal and lingual surface هندگ زحمتا که کلوربون دیاری بکن به رادیوگراف اگر ل بکالی بیان ل لینگوالی بیان به هوی اوورلاپینگ و اتا بهوی بسر یک داتونی صرف سکن روت صرف سکاریس معنی اپیر از دیفیوز رادیلوسند ایریا وید ایل دیفایند بوردر اون دی پروکزیمال اسپیکت او دی تیر این دی سرویکال ایریا اکتمن رادیلوسندی به همان شوه لچه درکه وید لسرویکال ایریا روالا روت صرف
واتە بە هەمان ئەو شوێنانی کە خوێنمان سەرفێسکاری کوێگرێتەوە بە هەمان شێوە لەسەر ئەشیعاش هەمان شێوەیە بەڵام بە شێوەیەکی تاریک دەرەکەوێت. سێکندەری کاریزمان هەیە. سێکندەری کاریز لەکوێیە؟ لە تەنیشتی یان لە ژێرەوەی مادەی پڕکردنەوەکەوەتە دانێکمان هەیە پڕکراوەتەوە، هەروە مادەی پڕکردنەوە رادیۆ پاکە، واتە بە شێوەیەکی سپی دەرەکەوێت، سپیترە لە ئینەیمڵ. لە تەنیشتی یان لە ژێری ئەگەر ناوچەیەکی تاریکە بوو ئەوە دەبێتە سێکندەری کاریز. Recurrent carries at cervical margins are best observed in binding films since the central ray is directed along the plane of the cervical area. But اگر کلوربون کمال cervical area بو اول بایدون زور جوان داره که بید لبروی شوینی وینگه که هروها واتا لبروی شوین وینگه که راست خور سدن دن ده و اون او چیز رو بجوانی دیاری خد. پانو رامیگ رادیوگراف چیا؟ کە پێش دەڵێن OPG ئەویان چیە؟ هەموو ناودەم و ئێسک لەگەڵ تیشووەکان دەرەخات. ئەو هوکارێنی کە ئەوەمان لێکات OPG بەکاربێنین چیە؟ وەکو وتمان هەموو دانەکان و سەپۆرتینگ سترەکچەرەکان دیاریەکات و تەکنیکێکی ئاسانە و ڕادیشن دۆزەکەی کەمە، واتە مترسینیا. Generally the technique of panoramic radiography depends on the synchronized circular movement of the X-ray emission tube head and the cassette carrier of the sensor in the other side. واتە بە شێوەیەکی بازنەیی ئەسوڕێتەوە، چۆن بۆ نمونە لێنان کە دەستی پێکرد بە شێوەیەکی بازنەی بۆ شێوەی ئەسوڕێتەوە هەردووکیان پێکەوە، بەڵام بە ئاراستەی پێچەوانە دەسوڕێنەوە. بۆ نمونە ئەگەر ئاراستەی هێدەکە ئەو هابێت، ئێکسڕێی بیم ئەو هابێت، ئەوە کاسێت کاریێرەکە بەو شێوەیە، واتە پێچەوانی یەکتری دەسوڕێنەوە تاوەکو هەموو وێنەکە تەواو دەکەن. ئەدڤانتێج چییە؟ وەک وتمان ڕادیشنی کەمە، واتە مەترسی کەمە، ئاسانە لە بەکارهێنان، هەروە بە خێرایی ئەشیاکە دەرەچێت، بەسوودە بۆ نەخۆشانی کە توانای ئەوەیان نیە دەمیان زۆر بکەنەوە. دیسئەدڤانتێجی چییە؟ لاگ ئۆف فاین ئەناتۆمیک دیتەیڵ، واتە هەموو دیتەیڵەکان بەجوانی نادات لەبەرەوەی وێنەکە کەمێک دوور دەرەکەوێت. جەروە هەیە هارد وەرە سۆفت تیشۆکەونە سەر یەک و بە هەمان شێوە دیتەیڵەکان جوان نادات. ئەلێکتریکاڵ کۆنتەکتەنس مێژەمێنت ئەمەیان چیە؟ و ئەم پرۆسیجەرە چۆن کارەکات و چۆن کلۆربوونی دانمان بۆ دیاریەکات؟ بەندە لەسەر پێوانەکردنی ئەلێکتریسیتی، واتە پێوانەکردنی یەکەی کارەبایی لە ددان داواتە ئەو دانەت تا چەند توانەی گەیاندنی کارەبایی هەیە. Sound to the enamel is a good electrical insulator due to its high inorganic content. واتە enamel کارەباگەیەنێکی خراپە لەبەر ئەوەی ئۆرگانیک مەتریالی کەمە. لە حاڵەتێکدا ئەگەر بووە کارەباگەیەنێکی باش، ئەوە دەبێت بزانین کە ئەو ددانە کلۆرە، یان کلۆرە یان ئەوتە کڕاکی هەیە، بۆیە بۆتە گەیەنکەیەکی باش. ئەلێکتریکاڵ کۆنتەکتیڤیتی ئیز دایرێکتلی پرۆپۆرشنەڵ تو دە ئەماوند ئۆف دیمینەرالایزەیشن، واتە تاوەکو گەیەنەرەکە باشتر بێت، ئەوە ڕێژەی شیبوونەوەی ئینێمڵ زیاترە. ئەلێکتریکاڵ ڕێزیستانس ڕێفەرز تو مێژەرینگ دە ئەلێکتریکاڵ کۆنتەکتیڤیتی ثرو دە پۆلز، واتە ئێمە حیسابی چی ئەکەین؟ حیسابی گەیاندنی کارەبا ئەکەین لە ناو کونیلەکانی ئینێمڵ. Demineralized tooth has more pores filled with water or saliva and this is more conductive than intact tooth surface. واتە ئەو دانانەی کە تووشی شیبوونەوە بوون
توشی کلۆر بوون ئەوە کونیلەی زیاتریان هەیە کە ئاو هەروەها لیکی لە ناودایە بۆی بێتە گەیەکەی دەمار کەواتە فکرەکە لێرە ئەوەیە بۆ ئەوەی گەیاندنی کارەبا باش بێت ئەوە پێویستمان بە چیە پێویستمان بە یان ئاو یان لیک هەبێت بۆ ئەوەی گەیاندنەکە ڕووبدات ئاو لیک ئەسنە کوێوە لەسەر ددان ئەسنە کونیلەکانەوە ئەو کونیلانەی کە لەسەر ئینێمەڵێ کەواتە هەر ددانێک بورم پێش ئەوە کە گوتمان پێویستی بە کونیلە هەیە و هەروەها کونیلە لەکوێ دروستە بێت لەو ددانانەی کە کلۆر بوون یان تووشی شی بوونەوە بوون کەواتە ئەگەر گەیاندنی کارەبای باشمان هەبێت واتە کونیلەمان هەیە و ئەگەر کونیلەمان هەبێت واتە ئەو ددانە تووشی شی بوونەوە و کلۆر بوون بووە Demineralized side and side with high pore volume and cavities can be detected by measuring the contact of water. اتوانده او نوچانی که شی بوند دوا هر وها قباری کنی لکن پیوره یعن کاویتی کن بچی با قیاس کردنی رژه گندنک آیا گندنک زورا یان کما اتا او گندنک زیادر بیا و اتا جماری که زیادر لکنی لمان هیا دو انسترومنت من هیا که اکسپتن هروا بکردن ل الکتریکال کندنکتر میجرمت آنستین وانگول الکترونیک کاریز دیتکتر لگل کاریز میتر Both instruments measure the electrical conductance between the tip of the probe placed in the fissure and connector attached to an area of high conductivity. واتا هر دو ئامێرەکە چیمان بۆ پێوانکەن ڕێژەی گەیاندن لە نێوان نوکی پرۆب کە لەسەر فیشەر دانرێت هەروەها ئەو کۆنێکتەری کە پێ ئەبەسترێت لەکوێ ئەبەسترێت لە area of high conductivity واتە هەردوو جیهازەکە چیمان بۆ پێوانەکەن بڕی گەیاندنی کارەبا لە نوکی پرۆبەکە کە لە فیشەر یان پیت دانرێت لەگەڵ شوێنێک یان ئێریایەک ئەنجا سکین بێت یان جنجیڤەیە کە گەیەنکیەکی باشە کەواتە ڕێژەی گەیاندنی کارەبامان بۆ دیاریکات لە نێوان ئەو دوو شوێنە پاور ئەلیکترۆنیك کاریز دیتێکتەر جۆری یەکەم ئیت یوز ئەن ئەلیکتریکال کەرنت ئۆف 25 هێرتز واتە تەزووی کارەبا بە 25 هێرتز بەکاردێت دوای ئەوە دەگۆڕێت بۆ ژمارە واتە لەسەر دانەکە دانرێت و تەزووی 25 هێرتزی بەناودا ڕەت دەکرێت دواتر بەهۆی جیهازەکەەوە ئەو 25 هێرتزە دەگۆڕێت بۆ ژمارە لە سەفر تاوەکو نۆ کە ڕێژەی کلۆربوونەکەیێتە ئەو ژمارەکە زیاتر بێت ڕێژەی کلۆربوونەکەمان زیاترە هەروەها نابێت ئەو ددانە هیچ ئاوێکی لەسەر بێت واتە نابێت تەڕ بێت یان لیکی لەسەر بێت بۆی ئامێرەکە بە جوانی کاری خۆی بکات دەبێت بە تەواوەتی وشک بێت بۆیە لە کاتی بەکارهێنان تەواوەکو بەکارهێنانەکە تەواو بێت ئەبێت هەوا لەسەر ددانەکە ڕابگرین سوودەکانی چیە زۆر باشە بۆ ئەوەی کە سەرەتای دروستبوونی کلۆر لە ددانێکدا دیاری بکەین هەروەها بۆ چاودێریکردنی پرۆگرێس ئۆف کاریز واتە ستێپ بای ستێپ دروستبوونی کلۆر زیانەکان یان دیزئادڤانتێجەکانی چین تەنها دەتوانرێت ئەو شوێنانی پێ دیاری بکرێت کە تووشی شی بوونەوە بوون بەڵام نەک بە تایبەتی کلۆر بوون واتە تایبەت نییە بە کلۆر بوون ئەو شوێنە نەگرێتەوە کە تووشی شی بوونەوە بوون
اگر انیمال کراکمان هبید او دوباره لانه لجهازکه ها دریخات که کلور بونه لبرو انیمال کراکش به همان شوه سلایوه یا اوی سلایوه یا وطریه چه تنو ابتا گینکی که کاره بایی لانه و دریخات که کلور بونه بلان لازتی ده کلور بونه بویا فالس پوزیتیف دیاغنوست من اداته A sharp metal explorer is utilized which is pressed into the fissure causing traumatic defects. What a metal explorer probe yan shtik tir katakadikin na fissure ka lane beta traumatic defect wa ta tekchun la surface danaka. Separate measurements are required for different sites, making full mouth examination quite time consuming. What a لبروی اما و کوتمن رجی گنی کرمان بودی دیاری که لسر شونی کلور بونه که ولا شونی که دکی نودم که گنکی کربایی باشه تا وکو زیوازی که بینید بلام لبروی دو شون من دوید و دوی اگزامینیشنی که باشی نودم که این بایه کتکی زور من دوید Area of diagnosis is confined to the dimensions of the probe. Kavada debe unautseya va manche basani proba ka putan ibse te seriu qiyasi fikin ki amash bu hamud danek lahne ne gunze. Quantitative laser fluorescence. Navi laser khoi letiwa hatu wata گوره کردنی روناکی stimulated emission of radiation و لگل اتا گوره کردنی روناکی بهوی چی بهوی هندانی او الکترانیان او رادیشنانی که ددرینو لیرانا فلورسنس وکو لوانه پیشتوری اشتا بس من کرد ل فایبر اپتیک الومینیشن که باس من کرد که آتا روناکی گلس دانه که ادین بایی بزانین بلان بیرانه به های لیزر رو اکرد و فلورسنس لیزر لسر دو دریجی شپول بنده یکی میان اکستیشن ویف لینگ که للایان چیه و للایان تیشو و تا شانکان و امجرد هرو ها دواتر ددریتا و لطی لدریج شپوله کی دریشتر که پیو دره ایمیشن ویف لینک که واتر دو ویف لینک مانه اکستیشن ویف لینک هرو ها ایمیشن ویف لینک که تک ددان بر رید لایت واتر لایت یکی سور ده کهوید او لایت ده چه تکوه بناو انیمال ده روات تا ده گهت دینتین و دواتر برپس ده دریتا و ده گرهتا و بو او جهازه که لامانه او درج شپولا لکاتی چون و تا لکاتی نردن و ورگرتنه و او ویف لینگتا و تا لدرج شپولا که ده دریتا دانه که که تک دریج شپولکی زیاد دبید او ددریت او که او چی دیاری کرد فلورسنس اف کاریس دنتین ل کوانتیتیو لیزر فلورسنس دو امیر من هیا با پیوانه کردنی کوانتیتیو لیزر فلورسنس یکیم یا دیاگنو دنت دیوائز که سال 1998 درست کرده و دوام دیاگنو دنت پینه او دیازی که همانه وینه درست نکد تنها به جماره پیمانه رجه کلور بونه که لصفر با نوتونوی جماره که استباس یانکین Based upon the vivo study the following correlations can be made او جمارانه که همانه او جمارانه
طبعا جیهازەکە دەمانداتێ و ئێمەش بە پێی جیهازەکە دەتوانین بزانین کلۆربوونەکە چەندە. ئەگەر لە 0 بۆ 14 بوو کلۆربوونمان نییە، ئەگەر لە 15 بۆ 20 بوو ئەوە تەنها لە ئینەی مڵە، ئەگەر لە 21 بۆ 99 بوو ئەوە گەیشتۆتە دێنتین. Restorative suggestion from the above data کاتێک کە ئەو ژمارانەی سەرۆمان دەست دەکەوێت چۆن بڕیاری پڕکردنەوەی دانەکە دەین. لە 0 بۆ 14 هیچ پڕکردنەوەیەک ناکەین، تەنها پریڤێنتیڤ واتە بەهۆی شوشتن هەروەها فلۆسینگ غەرغەرا ئەو شتانەی دێن، تەنها پریڤێنتیڤ واتە تەنها ڕێگریکردنە لە کلۆربوونەکە. لە 15 بۆ 20 ئەوە پیدان فیشەر سیلاند، 21 بۆ 30 ریسکمان هەیە واتە ڕیسکە بێت لابێت چاک بکرێتەوە، ئەگەر گەورەتر بوو لە 30 ئەوە ئۆپەرەیتیڤ تریتمێنت بە هەمان شێوە کاویتی پریپەرەیشنی بۆ کرێت هەروەها پڕکرێتەوە. ئەدڤانتێجەکانی چین؟ گود ڕیپرۆدیوسەبڵێتی واتە دیتێڵێکی جوانمانە دەدات و دەڵەکی باشە ڕاستە. فۆر دیتێکشن ئۆف نن پریپەرەیشن ئۆف کلۆزال کاز لیژن واتە پێشەوەی ئێمە پریپەرەیشن بکەین ئەوە دەتوانین بزانین ئایا کاریسمان هەیە لە ژێرەوە یان نا، تکایە تەنها بەڕووی دەرەوەی دانەکە بڕیار نادەین بەڵکو لە ژێرەوەش دەتوانین بزانین کە کاریسمان هەیە یان نا. Because of its good reproducibility, it can be used to monitor caries regression or progression. واتە تەنها چاودێری چۆنێتی زیادبوونی کلۆربوونی دانەکە بکەین. دیسادڤانتێجەکانی چین؟ Increased likelihood of false positive diagnosis. واتە لەوانەیە هەندێک بەهەڵا دیاگنۆزەکە بکات. Sensitive to the presence of stain واتە حساسە بە چی؟ بە هەبوونی ڕەنگ. واتە هەندێک لەوانەیە دانەکە تەنها ڕەنگی گرتبێت بەڵام ئەوە بە کلۆربوون لێدێتەوە، هەروەک لە خاڵێکم باس کراوە کە فۆلس پۆزیتیڤ دایگنۆس هەندێکات. Any change in the physical structure of an animal like hyperplasia may give false reading. واتە هەندێک جار تێکچوونمان هەیە لە ئینەیمڵ، تەنها تێکچوونێکە کلۆربوون نییە، لەوانەیە دووبارە فۆلس پۆزیتیڤ دایگنۆسمان بداتێ و وا دەرخات کە کلۆربوونە. ئیت کانەت دیتێکت سێکندەری کاریس، سێکندەری کاریس دیاری ناکات لەبەر ئەوەی لەسەر ئەوەی فیلینگمان هەیە و بۆیە ڕێگری دەکات لەوەی کە بۆمان دیاری بکات لە ژێر پڕکردنەوەکە چیە و سێکندەری کاریس دیاری بکات.